سلام علیکم قوتابیانی بەڕێز، ئێوە شیکاری ڕاهێنانەکانی بابەتی هاوەڵکاری کاتی لە ڕاهێنانی یەکەم دەست پێ دەکەین. ڕاهێنانی یەکەم دەڵێ هاوەڵکارەکانی بەمزوانە ئێستا ئەمساڵ لە ڕستەدا بەکار بهێنە بە مەرجێک هاوەڵکاری یەکەم واتە بەمزوانە بێتە تەواوکەری کاری تێنەپەڕ، هاوەڵکاری دووەم یانی ئێستا بێتە تەواوکەری کاری ناتەواو، هاوەڵکاری سێیەم بێتە تەواوکەری کاری تێپەڕ. واتە ئەمساڵ. ئێستاکانە دێن لە ڕستە بەکاریان دێنین، دەڵێن بەم زوانە، بەم زوانە دەچم بۆ بازاڕ. ئەها دەچم کارێکی تێنەپەڕ. باشە، عادەتەن هاوڵکاری بەم زوانە تەنها لەگەر کاری ڕانەبردوو بەکاردێن، ئەزۆ تێپەڕ یان تێنەپەڕ بیتن. ئەزۆ لێرەوە لەگەڵ کاری تێنەپەڕ بەکارمان هێنایە. ئێستا لەگەڵ تەواوکەری کاری ناتەواو دەڵێن تاقیکردنەوەکە ئێستایە. ها ئەوە کاری ناتەواو، ئەوش ئێستا پێش کاری ناتەواو هاتووە، ئەو یش ناوبەندە، چونکە ها ئێستا بە پیتی بزوێن کۆتایەتە، کاری ناتەواویش پیتی بزوێنە، دوو بزوێنە دوای یەک نایەت، دەبی ناوبەندێکی لە بۆ دانێ. سێیەم، ئەمساڵ، ئەمساڵ وانەکانم باش دەخوێنم. ئەها دەخوێنم کارێکی تێپەڕ لە چاوگی خوێندن هاتووە، خوێندمان، خوێندتان، خوێندیان، مان و تامیان وەردەگرێت، کەواتە کارێکی تێپەڕە، کەواتە ئەمساڵ بۆتە تەواوکەری کاری تێپەڕ. ڕاهێنانی دووهەم، لە ڕستەی پێرێ ڕۆمانەکەی خوێندەوە، چار داواکاری لەمە هەیە، داواکارەکە وەڵام دێنێ دەڵێ پێرێ چییە؟ پێرێ هاوەڵکاری کاتیە، تەواوکەری کاری تێپەڕە. لۆ تەواوکەری کاری تێپەڕ مامۆستا؟ ها خوێندەوە، خوێندمانەوە، خوێندتانەوە، خوێندیانەوە، کاتە کارێکی تێپەڕە. دەڵێ بکەری ڕستەکە دیاری بکە لە خاڵی دووەم. پێرێ ڕۆمانەکەی خوێندەوە. کێ ڕۆمانەکەی خوێندەوە؟ پێرێ. دەڵێ ئەو، ئەو ڕۆمانەکەی خوێندەوە، بەڵام ئەو نەهاتووە. باشە ئەو نەهاتووە، نوێنەرەکەی ناردووە کە بریتە لەو یە، ئەو یە دەبێتە بکەر، ئەو یە بکەری ڕستەکەمان. کەواتە دەڵێن ی جێناوی لکاوە بۆ کەسی سێیەمی تاک، هەروە ئەرکی بکەرە. خاڵی سێهەم، خوێندەوە چ جۆرە کارێکە و چۆن دروست کراوە؟ دەڵێن کارێکی ڕابردووی نزیکە، ئەها لە چاوگی خوێندنەوە هاتووە، بەس نمونەکەمان لێ لایدایە. هەروەها تێپەڕیشە داڕێژراوە. بۆچی داڕێژراوە؟ ئەها خوێند ئەوە کارە سادەکەیە لەگەڵ پاشگری ئەوە، کەواتە بە دەستوری کاری سادە کۆ پاشگری ئەوە دروست کراوە، کارێکی داڕێژراوە. خاڵی چارەم، کاری ڕستەکە بگۆڕە بۆ ڕانەبردوو، ئینجا ڕستەکە بنووسەوە. قوتابیانی بەڕێز، لێرەدا کە دەڵێت پێرێ ڕۆمانەکەی خوێندەوە، ئەگەر بیگۆڕین بۆ داهاتوو، خوێندەوە دەبێتە دەخوێنێتەوە. باشە؟ بەڵام لەگەڵ ئەوەشدا دەبێ هاوەڵکارەکەش بگۆڕێ، خە پێرێ لە بۆ ڕابردووە، دەبێ هاوەڵکارێ بەکاربهێنی کە لە بۆ ڕانەبردوو بی. دەڵێن چی؟ دەڵێن بەیانی ڕۆمانەکە دەخوێنێتەوە. بەیانی ڕۆمانەکە دەخوێنێتەوە، ئەوە بەیانی هاوەڵکاری کاتیە لە بۆ کاتی داهاتووی یاخود ڕانەبردوو، هەروەها دەخوێنێتەوە کارێکی ڕانەبردووە. لێرەدا هاتینە کۆتایی ڕاهێنانەکانی بابەتی هاوەڵکاری کاتی. تا ڕیکۆردێکی تر و وانەیەکی تر هەر شاد و سەرفراز بن. سلام علیکم و رحمة اللە و برکاته.